سڵاوی خۆتان لێ بە جەماعەت، خۆشتان بە ڤیدیۆیەکی نوێ هاتین. کاکە جەماعەت، ئێستاش باش لە چۆنێتی دروستکردنی welcome دەکەین، یعنی بە bot ی کارل بوت و ئیشاڵە bot ی pro bot یشتان لۆدا دەنێم. یەکەم شوێنەکەم هەنگاو دێ سەفاری، ئەگەر ئەوەش بۆ ئەندرۆیدش بووە گوگڵ لێکوانە چ دەنووسی؟ دەنووسی کارل جیجی ئێ ناینشتا دەگرین ساتلۆکەمە سێلڤەرت دەوێ. ئەمن بۆ لەو فێرکاری کۆنەدیە بەشی welcome، لێکوانە بەشی welcome message. ئەمی کوانە دەبێ وەکی هات کو بەخێر هاتنی بکەین. لێرەدا لینکی سێرڤەرەکەم لە bio لۆتان دادەنم جەماعەت، چکە لە description ناتانم دانێ. شتێکی جوان دەبینیەوە. ئەوە مەسەلەن ئەوە جوانە، کۆپی دێ لە چێت paste دەکەی ئەلێرە. ئەها ئەوە paste کە هەروە کە خۆتان دەبینن. دوایە دێیت تۆ کامت پێ جوانە، من ئەوم پێ جوانە، ئۆقلێکی بەدر خۆت هەربژێرە. بەخێر بن ئەزیزان، ئەوە جوانە، بەس save ی مەکەن، ببورن دەچێ ناوێ ئەوەی تەنیش save ەکەی دا دەگەر نووسرایە copy، copy ەکە و وەرەوە ئێرە ڕوکانە، ببورن. دێ ئیمەیگ وی ئار جی بیگ نازامۆندە کردی نەنووسرا، ببورن. ئێ ئەوە GIF ەکەمان لێرەدانە، GIF ەکەی دیش ئەلێرکوانە دادەنێی. دوای دێن لێرکوانە نووسرا welcome channel، no channel selection. سەر خۆت لەو بەشی welcome ببینەوە. ئێستا ئەمە سێڤەرە چکە نوێیە welcome، مثلا نیمە ئەوە welcome ە، لێرکانە save ی دەکەی و ئەلێر save ی دەکەی. ئەدی ئێستاکە نەفەرێکی بینی بوت جیجی bot ەکی بینە invite بکرێ. ئەست ئەو invite دەکەی، بە زۆر بزانم bot ی invite نایەتە جێی welcome ی. تاقی دەکەینەوە تینەوە بتێ بینین کۆفێکاری connect بزانین ئەوە بزانین ئایلیش دەکا یان نا. ئیشیش ناکات، چکەم لە خۆم سێرڤەرم هەیە بە bot یش ناکا. بزانم بە bot یش دەکا. ناوەڵا بە bot یش ناکا. والله ببورن جەماعەت، بە bot یش ناکە، بەس سەتا هەزاران گۆ تاکید بن ئیش دەکا، یعنی بێخەمن، بێخەم ئیش دەکاتن. هەرستان ویست لە بۆ کۆد و شتەکان ئەوانە وەرن سەردانی دیسکۆردەکەم بکەن، لە bio لۆتان دادەنێم تا ڤیدیۆ.